سلوتان لبت هاو رانم کاتان باش هاتی نو ناو یاری جی تی ای 5 امرو مودی کی تازه من هيا مودی کی نوی اویش مودی بطمو بینی هوال گواست نوی تلویزیونی ان ار تی هر دو بشکی ان ار تی یک هوالو لگل ان ار تی حربی و کلی رای بینن لملاوا لوگو ان ار تی من لیاوا نوسی نشمان لسر کردوا نالیا میدیا لە پشتەوەشی دواوی NRT HD لەسەر نسراوە و ژمارەی ئۆتۆمبیلەکەشمان وەکو ئەیبینن ئاڵایش کوردستانمان لێیاوە و لەسەریشمان نوسیوە سلێمانی ئەو خۆمان وەکو ژمارەیەکی تایبەت دروستمان کردووە هین نیە بڵێین ژمارەیەکی ئەوە نیە بڵێ بوونی هەبێت وەکو تایبەت دروستمان کردووە لە دواوەش لەم تەنیشتەوەش بە هەمان شێوە و لەسەر سەقفی سەیارەکە دیشێکی سەتەلایت هەیە کەی هەواڵ گواستنەوەیە ئەم دیشەمان پێ باش بکە داینێن دیشی گەورەتر هەبوو بەڵام ئەمەمان پێ باش بدەینێ ئێستا چینە ناو ئۆتۆمبیلەکە بزانین چۆنە و لە هەمووی گرنگتر کە بۆمان داناوە سەیرێم سەر داشبەردە بکەن مایکرۆفۆنەکە بین کە لەسەر نووسراوە NRT News لەم لاشەوە کامێرەیەکە بین هی کامێرامان بەڵە بەڕێزان ئەمە مۆدەکەیە و ئەم ئۆتۆمبیلە ڕیپلەیسە بێت لەگەڵ ئۆتۆمبیلی هەواڵ گواستنەوەی وێزڵ نیوزی یاریەکەی ئەوەی خۆی کە ئەم مۆدە و دانا ئیتر چیتر ڤانەکەی وێزڵ نیوز نابینیت ئەم ڤانە ئەبینیت لە جێگەی تەلەڤیزۆنی ئێن ئار تی ئەبینیت لە ناوەوە گاڵ تاکەم تەلەڤیزۆنی ئێن ئار تی نەبینیت ئۆتۆمبیلەکان ئەبینیت ئەچینەوە ئەو لە بەهانەی ئاڵاشتان نیشان بم براوەڕۆنە بێت دەوابە هات ئێرە سەربازگەیە کە ئێستا ئێمە لێینی وەکو ئەیبینن سەربازگەکەمان هەموو کردوەتە ئاڵای کوردستان چۆن ئەشەکێتەوە گوێتان لێوێدی بەڵە بەڕەزان ئێستا ڤێژنەکەی تریشتان نیشانە دەم ئەوەی NRT عەرەبی بەڵە بەڕێزان وەکو لێرە ئەیبینن ئەمەشیان ڤێژنە عەرەبیەکەیەتی لێڤری هەیە ئەم ئۆتۆمبیلە ئەتوانین لێڤریەکەی بگۆڕی بیکەیتە ئێن ئار تی عەرەبی و لێڤریەکەی بگۆڕیتەوە دیسان بیکەیتەوە بە ئێن ئار تیەکی ئاسایی و ئەم ئۆتۆمبیلە پێویستی بە مێنیو ئەبێت بە سکرێپتی مێنیو لەگەڵ ئەواکە چۆن ئینستۆڵ یەکەی فایلەکەتان بۆ دائێنم و لە ئینستەلۆیشن ڕێدمیەکە پێتان لەم کە چۆن سپاونیکەنەوە لەکوێ ئەو فایلە دائێنێنەوە بەڵە بەڕێزان ئەمەیە مۆدەکەی ئەمڕۆمان هیوادارم بەڵتاون بێت و کاتێکی خۆش بۆ هەموو لایەک خواتان لەگەڵ